یەکێ لە گرنگترین پێکهاتەکانی ئەم دڵە کارەبایەتەکەیەتی. کارەبایی خۆی لە ناو خۆیا دروست دەکات، نە پێویستی بە محاویلەیە، نە پێویستی بە کارەبای حکومییە، نە پێویستی بە موەلیدەیە، نە پێویستی بە هیچە، خۆی کارەبا بۆ خۆی دروست دەکات. چ ئەندامێکتان بینیوە ئا لێرەوە ترپەی دڵەکە لە ناو گەرمەی خوێنەکەیا ئا لێرانەیە موەلیدەی کارەباکەی هەبێت و دروست بێ کە پێی وتێ SA node. ئا لێرەوە کارەباکە پەخشەکا یەتە کۆ؟ یەتە بەینی سکۆڵەکان کە پێی وترێ AV node. ئا لێرەشەوە ئینجا پەخشە بێتەوە بۆ هەموو دڵ. بە گەیشتنی کارەباییات بۆ هەر ماسولکەیەکی دڵ کرژە بێ بۆ ئەوەی کە خوێن فڕێ با بەو ئاراستە سەحیحەی کە خوای گەورە بۆی دیاری کردووە. ئەمە وردەکاری ئا ئەم لاشەیەیە ئەویش بەناو هەر هەموو ماسولکەکانا ئەبێ هەموو ماسولکەیە بەشی خۆی لە کارەباییە پێ بگا وەکو چۆن بەشی خۆی لە خوێن پێ ئەگا. عەجیبەکەی لێرانەیایە بۆیە کە ئەچی تەختیتێکی دڵەکەیت دکتۆر پێت ئەڵێ تەختیتی دڵەکەو باشە الحمدللە ئەمەت پێ نیشانەیە ئەم کارەباییاتە لە قاچ و قۆڵ و سنگ وەرەگیرێتەوە ئەمە کارەبایی و ترپەی دڵە گەیشتۆتە ئەو شوێنانە و لەسەر پێستەکەش هەستی پێ ئەکرێ اللە اکبر ئەمە یەکێکە لە عەزەمەتەکانی پەروەردگار یەکێکە لە جوانیەکان کە ئەم خوێنە ئا بەو شێوەیە بەهۆی ئەم کارەباییاتەوە کە ماسولکە پێویستی پێیەتی. ماسولکە پێویستی بە چی ترە؟ پێویستی بە خوێنە. خوێنیشی حازرە. ئا لێرەوە خوێنی پیس دێت دێتە ناو کوێ؟ دێتە ناو گوێچکەڵەوە. لە گوێچکەڵەوە لە ماوەی چەند سانیەیەکا، لە ماوەی چەند بەشی سانیەیەکا ئەچێتە ناو سکۆڵەوە. ئا لێرانەوە خوێن فڕێ ئەدا. خوێن ئەچێ بۆ کوێ؟ خوێن ئەچێ بۆ شاخوێنبەری گەورە. شاخوێنبەری گەورە ئا لێرانەیە لەبەر ئەوەی کە دڵ ئەم هەموو چاکەی لەگەڵ لاشەیا کردووە، بۆرییەکی خوێنی سەرەکی ئەداتێ، خوێن ئەداتەوە بە خۆی جارێکی تر، بۆ ئەوەی کە خۆی دڵ لە خوێن بێبەش نەبێ، واتە هەموو دڵ پێویستی بە کارەباییاتەکەیەتی و پێویستی بە خوێنەکەیەتی کە زۆر بە ئاسانی پێی ئەیا، ئەی ئەگەر پێی نەگەی ئەوە کێشە دروست دەبێ، ئەڵێ دکتۆر جان سنگم ئێشێ، دکتۆر جان کە ئەچم بەسە قادرمەیا سەرەکەوم یان کە خەفەتک مەبێ ئێرەم ئیتر ئەگیرێ. ئەوە نیشانەی ئەوەیە بۆرییەکی خوێن خوانەخواستە لەوانەیە تەسک ببێتەوە و خوێن بۆ ئەو بەشەی عەزەڵات و ماسولکەکانی دڵ نەچێ، بۆیە ئەونە هەستیارە. بۆیە بێویتە ئەم شوێنە و لەژێر ئەم جیهازانەیا قەستەری دڵە بۆ بکرێ بۆ ئەوەی کە ئەو بۆرییە بۆ بکەنەوە هەتاوەکو خوێن بە تەواوەتی بچێ بۆ ئەم دڵە جوانە، ئەم دڵە گەورەیە لە ئیش.